خزمەتگارە جوانەکانە، هیوای لێشساخی و تەندروستی بۆ هەمووتان. شیرینەکانم، ئەمڕۆ کۆتاوانەی کوردی دەخوێنین کە ئەوی جوانەی جەژنی منداڵانە. کام وانەیەشمان باز لە ڕۆژی منداڵان و مافی منداڵان دەکات. و ئێستاش با پێکەوە وانەکە بخوێنینەوە. ئەوە من پەرتووکی کوردیم کردۆتەوە و ئێوەش بە هەمان شێوە پەرتووکەکەتان بکەنەوە و بیکەنەوانەی جەژنی منداڵان. و تۆش لەگەڵ من وانەکە بخوێنەوە و بە جوانی پەنجە بکە سەر وشەکان. جەژنی منداڵان هەموو ساڵێک لە یەکی مانگی حوزەیران منداڵان لە سەرانسەری جیهان بە بۆنەی جەژنی منداڵانەوە ئاهەنگ دەگێڕن، چونکە لەم ڕۆژە بڕیار دراوە مافی منداڵان پارێزراو بێت و منداڵان لە برسێتی و نەخۆشی و نەخوێندەواری و ماندوێتی ڕزگار بکرێن. هەموو ساڵێک لەم بۆنەیە باوکی ئازاد و پەروین دیاری جوان پێشکەش بە منداڵەکانی دەکات. ئەوانیش سوپاسی دەکەن. گوڵەکانم، ڕۆژی منداڵان ڕۆژێکی جیهانیە و تایبەتە بە توێژی ئێوەی منداڵ، کە ئەم ڕۆژە لە یەکی حوزەیرانی هەموو ساڵێک کە دەکاتە یەکی شەش یادی دەکرێتەوە. لەم ڕۆژەدا بڕیار درا مافی ئێوەی منداڵان پارێزراو بێت، کە ئێوەش وەک هەر توێژێکی تر مافی ژیانتان هەیە و مافی ئەوەتان هەیە ناو پێناسەی نەتەوەتی دیاریکراوی تایبەت بە خۆتان هەبێت. هەروەها مافی ئەوەتان هەیە کە لەگەڵ دایک و باوکتاندا بژین و کەس مافی ئەوەی نییە ئێوە لەوان جا بکاتەوە. پاشان ئێوەی منداڵان مافی ئەوەتان هەیە بیرورای خۆتان لەبارەی هەموو ئەو بابەتانەی پەیوەندی بە منداڵانەوە هەیە دەربوبڕن، چاچە لە خوێندنگە بێت یاخود لە ماڵەوە بێت یان لە هەر شوێنێکی دیکە. گوڵەکانم، ئێوەش چەند جارێکی تر پێویستە وانەکە بخوێننەوە. و هەروەها بۆ ئەم وانەیەش چەند وشەیەکمان هەیە کە من واتاکانتان بۆ ڕوونەکەم و پێکەوە فێریان دەبین. هەروەک وتمان بۆ ئەم وانەیەش چەند وشەیەکمان هەیە با پێکەوە واتاکانیان بزانین. یەکەم وشە حوزەیران. حوزەیران ناوی مانگێکی کوردییە کە ئەویش مانگی شەشە. واتە حوزەیران ناوی مانگێکی کوردییە. باشە، وشەی دواتر مانگ. مانگ هەموومان دەزانین کە لە شەواندا دەردەکەوێ و ڕووناکیمان پێدەبەخشێت. مانگ لە زمانی کوردیدا ناوێکی دیکەشی هەیە، ئەویش هەیڤ. هەیڤ کەواتە مانگ لە زمانی کوردیدا دوو ناوی هەیە، مانگ لەگەڵ هەیڤ. زۆر باشە. پاشان وشەیەکی دیکەشمان هەیە، ئەویش سەرانسەر. سەرانسەری جیهان واتە سەرتاسەری جیهان، و دەشتوانین بڵین هەموو جیهان. واتە کاتێک دەڵین سەرانسەری جیهان واتە لە هەموو جیهان. باشە، کۆتا وشەش نەخوێندەواری. نەخوێندەوار یاخود نەخوێندەواری بەو کەسانە دەوترێت کە نەهاتوونەتە خوێندنگا و ناتوانن بخوێننەوە یاخود بنووسن. کەواتە ئێمە بۆ ئەم وانەیە چوار وشەمان هەبوو. یەکەم حوزەیران کە وەک وتمان ناوی مانگێکی کوردییە. دووهەم مانگ کە وتمان لە زمانی کوردیدا بۆ مانگ ناوێکی دیکەشمان هەیە، ئەویش هەیڤ. و هەروەها
سرانسری جیهان که اوتمن باعتای لهمو جیهان یا خود دتوانی بلین سرتاسری جیهان دیت و کتاوشش نخوانده آری که اوتمن با کسان دوت رید که نتوانن بخوان نوا یا خود بنوسن و استاش با پیکاوا ولامی راهنان و چالکی کانی وانکا بده نوا بو اموانهش چند چالکی و راهنان اکمان هیا کمن هر یکیان تان بارونک ما و لهر یکیان پرسیاریک ولامی ما لراهنان کده پیمان دلید ام باشایانا بر بکوا و من یکم دانا ولامی ما یکم همو سالگ لبو شایی مندالان لسرانسری جیهان آهنگ ده گیرن و تمن لکه مندالان لسرانسری جیهان آهنگ ده گیرن لیکی حزیران کواته دنوسین همو سالگ لیکی حزیران مندالان لسرانسری جیهان آهنگ ده گیرن کواته لبو شایی دنوسین لیکی حزیران من با شایکانی دی که ولام نامو دبیتا ارکی مالاو بو ایوی گل پاشن چلاکی یکم من هیا که پی من دالید باز لما فکانی من دالان بکن که من لکاتی رون کرنوی وانه کده چن ما فکی من دالان موید ایوش چن ما فکی دی که من دالان لسر دفتری رینوز بنوسن و پاشن در چینه پاره دواتر لیرش دا چالاکی دو هم من هیا که کمالک رسته یوینه چه اگر رسته که راست بو او جماری رسته که لناو چوار گوشکه دنوسین که لینوس راو راست و اگر حالا بو جماره که لناو چوار گوشه حالا که دنوسین من یکم دانه ولام دیم آوا یکم من دالان ما فی اویان هیا که بخوینن راستین هلیا بیگو من راستا کواتا جماره یک لنو او چهار گوشه دنوسین که لجر راستا کدایا بمشه ویا ایوش راستا کانی تر بمشه ویا جماره که لنو چهار گوشه کان بنوسن و استاش بیگو دفتری رنوز دره هنینو وانا کمان لسر دفتری رنوز دنوسینو او من دفتری رنوز من دره هنو ایوش با همان شوا دفتری کتان در بینو با پیکاوا وانا که بنوسینو و با دست ببکین همو همو سالک همو سالک لا یکی همو سالک لیکی حزیران همو سالک لیکی حزیران من دالان من دالان لا سرانسری جیهان جیهان ببونه ججنی
جاجني من دالانوا من دالانوا آهنگ آهنگ دگیرن دگیرن چونکا لم روجا چونکا لم روجا بریار دراوا بریار دراوا ما في من دالان باريس راو بيتو من دالان لبرسيتيو نخوشیو نخوینداری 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 ماندویتی ماندویتی رزگار بکرین رزگار بکرین همو سالک همو سالک لم بونيا همو سالك لم بونيا باوكي آزادو فروين دیاری جوان پیشکش با منداڵەکانی دەکات ئەوانیش سوپاسی
دەکەن. ئەوانیش سوپاسی دەکەن. ئەوانمان ڕێنووسەکەمان تەواو کرد. ئێوەش بە هەمان شێوە ڕێنووسەکەتان تەواو بکەن. بەڵام پێش ئەوەی کە کۆتایی بوانەکە بهێنم، بیرتانە خەمەوە کە بۆ ئەم وانەیەش ئێوە کۆمەڵێک ئەرکی ماڵەوەتان هەیە. یەکەم، خوێندنەوەی چەند جارێکی دیکەی وانەکە. دووهەم، نووسینی چەند مافێکی دیکەی منداڵان لەسەر دەفتەری ڕێنووستان. سێهەم، وەڵامدانەوەی ڕاهێنان و چالاکیەکانی وانەکە. چوارم دانەش، نووسینەوەی وانەکە لەسەر دەفتەری ڕێنووس، کە هەموو ئەمانە بەتەواوە بڵێن ڕەسمی بگرێت و بینێرێتەوە بۆ پێجی ماگرێت بۆی کە من ببینم. گوڵەکانم هەروەک لە سەرەتای وانەکە ئاماژەم پێیە کە ئەمە کۆتاوانەی کورتی بوو بۆ ئەمساڵ، و ئەمێ پێتان بڵێم کە من زۆر زۆر دڵخۆش بووم کە وانەی کوردیم بە ئێوەی گوڵ و خەمگینە وتەوە، بەو هیوای کە ئێوەش سوودتان لە وانەکانم وەرگرت بێت. و ئەمێ ئەوەش بڵێم کە ئێوەم زۆر زۆر خۆشەوێ. وانەی کوردی تەواو بوو. خواتان لەگەڵ.